بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لەبێ خۆشەویستانم، خۆشحاڵین ئەم شەویش پێتان ئەگەینەوە. هەڵبەت نۆیەمین یاریەکان لە ڕۆژی نۆیەمی مۆندیالا کۆتایی هات و بڕیارە پێ بنینە دەیەمین ڕۆژ یاریەکانی مۆندیالەوە. بە سەرکەوتنی مەکسیک وەک وڵاتی میواندار وەک یەکەم تیپ بۆ قۆناغی 32، هاوکات ئەمریکاش بۆ دووەم هەڵبژاردە کە گەیشتن بە قۆناغی 32 مسۆگەر بکات، پاش ئەوەی کەمێک پێش ئێستا توانی سەرکەوتن بەرامبەر ئوسترالیا تۆمار بکە. وڵاتی سێمی میوانداریش کە کەنەدایە، دەتوانین بڵێین 90% گەیشتنی بە قۆناغی داهاتوو یەکلابۆتەوە پاش ئەوەی توانی بە شەش گۆڵی بێ وەڵام لە قەتەر بەرێتەوە. بڕیارە سبەینێش کۆمەڵێک یاری ئاگرین و بەهێز بەڕێوە بچێت. هەرەم بەرەبەیانە کەمێکی دیکە هەڵبژاردەی مەغریب ڕووبەڕووی ئیسکۆتلەندا دەبێتەوە، کە مەغریب خاوەنی تەنیا خاڵێکە کە بەرامبەر بەرازیل بەدەستهێنا و ئیسکۆتلەنداش سێ خاڵە و پێشەنگی کۆمەڵەکەیەتی. لە بەرەبەیاندا هەڵبژاردەی بەرازیل یاری دووەمی لە ئەرکێکی ئەتوانین بڵێین ئاساندا ڕووبەڕووی هایتی دەبێتەوە و لە کاژمێر 6ی بەرەبەیانیشدا پاراگوای و تورکیا کە هەردووکیان شکستخواردوون لە یاری یەکەم ڕووبەڕوو دەبنەوە و سبەین شەویش بێگومان دوو یاری بەهێز بەڕێوە دەچێت، هۆڵەندا و سوید لە لایەک و ئەڵمانیا و کۆدیڤواریش لە لایەکی دیکەوە. ئەمشەو لەگەڵ گۆران و میر پێکەوە گفتوگۆی تەورەکان دەکەین. لە ئەمریکاوە دەست پێ دەکەین کە دەتوانین بڵێین پشکی شێری لە میوانداریکردنی پاڵەوانێتیەکان بەرکەوتووە کە لە 11 شاری ئەو وڵاتەدا کێبڕکێکان بەڕێوە دەچێت، بەراورد بە مەکسیک کە سێ شار و کەنەدا دوو شارە، دەتوانین بڵێین وڵاتی سەرەکی ڕێکخەری مۆندیالەکە ئەمریکایە. ئەمریکا تەواو گەیشتە قۆناغی داهاتوو، تەواو شایستە بوو. بەڵێ، سەرەتا بە ناوی خوا سڵاو لە تۆ کاک پێشەنگ، سڵاو لە کاک گۆران. کاک پێشەنگ، خۆی ئەمریکا بەڕاستی لە ڕابردووە بە هیچ شێوازێک هەڵبژاردەکەی لەو ئاستایان نەبوو کە هیوای لەسەر هەڵچنی بۆ مۆندیالەکان، بەڵام لە دوای هاتنی پۆچەتینۆ و بە بوونی چەند یاریزانێکی باش و گرنگ لە هەڵبژاردەکەیە، یعنی با بڵێین وای لێ هاتووە ئەم هەڵبژاردەیە ئەتوانیت پێی بڵێ بە ئاستێکی زۆر باشەوە دەرکەوتووە، توانیت پێی بڵێ شایستەی ئەوەیە کە لە قۆناغی داهاتووی مۆندیالە بێ. بۆ ئەک دیقەت بە ئەمریکا بە شێوازێکی زۆر زۆر ڕێکخراوی یاریەکە، ئەمریکا بە شێوازێکی زۆر با بڵێن خێرا یاری ئەکات کە تۆپ لێی ئەکەوێت ڕاستەخۆ هەوڵی بەدەستهێنانەوەی تۆپ ئەیات و لایەنی بەرگرەکەی باشە، خاوەنی چەند یاریزانێکی زۆر باشە، لەوانەیە دێست لە باڵی ڕاست و ئادامز لە ناوەڕاست، یعنی خاوەنی چەند یاریزانێکە کە بەڵێ خاوەنی چەند یاریزانێک کە ئەمانە توانای ئەویان هەیە قورسایی ئەم هەڵبژاردەیە هەڵبگرن. خۆی بەڕێوەچوونی مۆندیال لە ئەمریکا و لەو دوو وڵاتی ترا کەنەدا و مەکسیک ئەمە وا ئەکات زیاتر پاڵنەری هەڵبژاردەی ئەمریکا بێ بۆ ئەوەی کە لە مۆندیالە ئاستێکی باش پێشکەش بکات. بۆیە من پێ دەڵێم لە قۆناغی یەکەمی با بڵێین لە قۆناغی یەکەمە کە هەڵبژاردەی ئەمریکا بە دوو یاری دوو برنەوەی بەدەستهێنا و سەرکەوتووە بۆ قۆناغی داهاتوو، ئیشەکەی خۆی زۆر زیاد لە پێویست کردووە، ئەوەی لێی چاوەڕوان ئەکرا زیاتر لەوە با بڵێین پێشکەشی کردووە و ناتوانین لە ئێستەوە بڕیار لەوە بەین کە قۆناغی داهاتوو ئەبڕێ یاخود نا، بەڵام بە گشتی ئەمریکا تیپێکی باشە، یاریزانی باشی هەیە، پۆچەتینۆ ڕاهێنەرێکی باشە و هەڵبژاردەیەکی باشی دروست کردووە، بۆیە گەر بەم ئاستەوە بەردەوام بێت ئەتوانین بڵێین چاوەڕێی بەرەو پێشچوونی زیاتریشی دەکەین. گۆرانەوەی من چاوەڕێم ئەکرد ڕاستی ئەنجامێکی دیکە بوو بە تێڕوانین لەو ئەنجامەی یاری یەکەم کە ئوسترالیا بەرامبەر تورکیا بەدەستی هێناوە. تورکیا دەتوانین بڵێین تیپێکی باشە لە ڕووی پێکهاتەوە، بەڵام ئەم شەو من کە تەماشای یاری ئەمریکا و ئوسترالیامە کرد ینی پێم سەیر بووە ئوسترالیا توانیوێتی تورکیا تێپەڕێنێت. ئەمە هێزی ئەمریکا بوو کە نەیەژەوە هەڵبژاردەیە، ینی دەرکەوتنێکی ئەوەنیاڵێ لانی کەم بە سمعەوە دەرکەوێت. ئەگەر پێشەن تۆ بیتە سەرستی هەم کۆنترۆلکردنی تۆپەوە بڵێ هەم بابەتی هێرشبردنی ئەم تیپە بڵێ، ینی 62 بە 38 بوو. ئوسترالیا تیپێکی بەهێز نییە، ینی تیپێک نییە تۆ لەسەر ئاستی ئاسیا بۆ نمونە زۆر جابینیمان هەڵبژاردەی عراق شکستی پێهێناوە، یعنی تیپێک نییە کە بۆ منە لە ئاستی هەڵبژاردە ئەوروپیەکانە بێت، تیپێکی پڕ لە تەکنیک و بەها یاریزانی سوپەرستار و ئەوە نییە. من پێم وایە شکستێنان بە هەڵبژاردەی تورکیا ڕەنگە بەشێکی بگەڕێنمە بۆ چانزە ژینا، من پێم وانیە هەڵبژاردەی ئوسترالیا لە ئاسیا هەڵبژاردەی تورکیا هەبێ، بەو پێی کە تورکیا چەندین یاریزانی پیشەگەری هەیە لە تیپە گەورەکانی ئەوروپا یاریەکەن. بەڵام سەبارەت بە هەڵبژاردەی ئەمریکا 100% من پێم وایە ئەوە ئەوەی ئەمشەو هێزی ئەمریکا بوو نەک ئەوەی. ئەمریکا تیپێکی زۆر بەهێزە لە یاریەکەما سەلماندی کە تیپێکی بەهێزە ینی گەیشتنی بە قۆناغی سیدووە ئەو یاری کە پێشکەشێکە بە تایبەتی کە پۆچتنۆ شێ پشت بە شێوازێکە بێستێ کاک میرتۆ ڕەنگە بە وردی سیرتان کرد بێ ینی ئەوێ بە زووترین کات تۆپ گەێنێتە نێو نیوەیاریگەی تیپی بەرامبەر ینی بە چەند لەمسەیەکی کەم بۆیە زۆر زوو هێرش دروستەکە هەڵبژاردەی ئەمریکا لە باڵەکانەوە زۆر یاریزانی خێرای هەیەوە یاریزانی گۆڵکەری هەیە لە دەرەوەی هێڵی سزا کە بتوانێت تۆپ ئاراستەی گۆڵکە بۆیە بە گشتی تیپێکی بنیاد ناوە ڕاستە یاریزانی سوپەرستاری تیانە یاریزانی ستاری تیانە بەڵام لە هەمان کاتا تیپێکی زۆر گشتگیرە تیپێکە کە هەموو یاریزانەکان تقریبا لە یەک ئاستان ینی تیپێکە کە بە ئاسانی هێرش دروستەکە بە ئاسانی هەلی گۆڵ دروستەکە و ئەمڕۆ تۆسەی ئیحسایەتەکان بکە پێشەنگ نزیکەی 448 پاسی ئاڵوگۆڕ کردو لە نێوان یاریزانەکان یعنی بۆ نمونە توانیوێتی لە دوو فرسەکە دوو فرسەی محقق دوو گۆڵ تۆمار بکە هەڵبژاردی ئەمریکا. بۆیە ئەوەی کە هەیە من پێم وایە بە مێژووی هەڵبژاردی ئەمریکا تیپیشی ڕێکخراوی وەکو ئەم تیپەی پۆچتینۆی نەبووە یعنی نەمان بینیوە ئەمریکا هێندە ڕێکخراو بێ وەکو ئەوەی کە بەڕاستی لەم دوو یاریە ئێمە با زۆر یعنی هین نەکەین چونکە یاری ئەمریکا کەمە بینین یاری نایبینین بەڵام لە مۆندیالە ئێمە ئەبێ سەیری ئەمریکا ئەمریکای مۆندیالی پۆچیتینۆ بەڕاستی بۆ ئەم دوو یاریە پێشەنگ نمونەیەکی جوانی پێشان ناوە. زۆر باش مەکسیک یەکێکی دیکە بوو لە هەڵبژاردانەی کە ئەمڕۆ ئەتوانم بڵێم متەوازعانە دەرکەوە بەڵام هەرچۆنێک بێ کۆریای تێپەڕان بۆ تاکە گۆڵ کۆریا شایستی ئەنجامێکی باشتر بوو. کاک پێشەنگ کۆریا زۆربەی زۆرترین تۆپی دابوو کۆریا هەلی گۆڵی تاڕادەیەک زیاتر دروست کردبوو لە مەکسیک بەڵام کە تۆ نەزانین چۆن مامەڵە لەگەڵم تۆپانە و هەلی گۆڵانەیە ئەەکەی دڵیان بەلەوەی بە ئاسانی ناتوانین بردنەوە بەدەستبێنین مەکسیک بەرگریکی چڕی ئەکرد زۆر جار ئەمان بینی پشتی بەر شێڵ گەڕاوە ئەبەست باشە کەواتە مەکسیک واقعیانە مامەڵی لەگەڵ بارودۆخیا کرد تۆ یاری یەکەم بردوێتەوە بەرامبەر بە چێ بەرامبەر ئەفریقای باشوور باشە یاری دومی بەرامبەر چێ یاریەکەی بەرامبەر کۆریای باشوور یاریەکە ئەم تیپە خام هەڵبژاردەی خاوەنی چەند یاریزانێکی باشە و زائیدەن هەندێک یاریزانی هەیە کۆریا لە با بڵێن لە خولە گەورەکانی ئەوروپا یاری ئەکات بۆیە بە کۆی گشتی کۆریا باشتر دەرکەوت بەڵام مەکسی بردنەوەکەی ئەمڕۆی خۆماڵیانە بوو هەردوو یاریزان کە ڕۆڵێکی سەرەکیان لە بردنەوەکە گێڕا ڕانگێل وەکو گۆڵپارێز کە هەڵە نەبم چوار save ێ زیاتری هەبوو بە تایبەت لە دەخولێکی کۆتاییە دوو فرسەی محققی کۆریەکان گەڕاندەوە زایدە ڕۆمۆ کە مۆنیاڵێ تۆمارکەری وەڵی بردنەوەی مەکسی تۆ ئەمە چی دەرێخات ئەوە دەرێخات کە تۆ بزانیت چۆن مامەڵە لەگەڵ ئەجوا و بارودۆخی ئەم یارییەکەی بە حەقەت مەکسیک توانی واقعیانە مامەڵە بکات توانی بە ڕێژێکی باش بکشێتەوە دواوە لە کاتی پێویستە هێرش ببات بۆیە تۆ عادەتەن هەر هەڵبژاردەیەک کە بەرگریی چڕ و ناوچەیی ئەکات یاخود با بڵێین بەرگریی man to man ئەکات ئەبێ زۆر بە وردی ئەم بەرگریە بکات تەرکیزیان با بڵێین تەواو لای یارەکە بێ و لە ڕووی توانای جەستەییشەوە ئەم شێوازە بەرگری و یاریکردنە پێویستی بە توانایەکی جەستەیی زۆر باش هەیە بۆیە مەکسیکیش وەکو با بڵێین ئەمریکا ئەمیش هەڵبژاردەیەکی باشە ئەمیش با بڵێن ڕاستە مەکسیک لە ڕابردووە هەنێ جار کە ئەمان بینی بەهۆی گۆڵپارێزەکەیەوە ئەم مەکسیکە یعنی لە پاڵەوانەکانە قۆناغ بە قۆناغ ئەی بڕی ئەتوانم بڵێم ئەم مەکسیکەی ئەم ساڵ بەراورد بە ساڵانی ڕابردوو ئەو ئاستە زۆر زۆر باشەی نییە بەڵام چ شتێک وا ئەکا مەکسیک لە قۆناغی داهاتوو ببینین ئەو باش مامەڵەکردنەیەتی کە لەگەڵ بارودۆخی یاریای کەن ئەمە زۆر زۆر گرنگە بۆ چ ڕاهێنەرەکە و چ بۆ یاریزانەکانیش. بێگومان پاڵپشتی هاندەر یاریگاش یەکێکە بێ لەسەر با بڵێین ئەوەی کە ڕۆڵی هەبێ لە درەوشانەوەی مەکسیک. مەکسیک بەجێ ئەڵین یەین قسە لەسەر کەنەدا ئەکەین لەگەڵ تۆیە. کەنەدا بۆ وای لە قەتەڕ کرد؟ قەتەڕ لەگەڵ سویسرایە ئەنجامێکی باشی هەبوو بەڵام وڵی ئەڵا خۆی ئەنجامی تۆمار قەتەر پێشەنگ ناتوانانی تۆ هیوای لەسەر هەڵبچنی یعنی ئەمە دووەم بەشدارێتی لە مۆندیال کە یەکەم بەشداری لە خاکی خۆیان بوو دووەم بەشداری باش 48 هەڵبژاردە ئەویش توانی سەرکەوێت لە ئاسیا بەزانی چی قەتەر تیپێک نییە توانای بۆ نمونە توانای زۆر محدودە یاریزانەکانی زۆربەی یاریزانی خۆماڵین یاریزانی پیشەگەری نییە لە ئەوروپا بڵین کاکە باشترین عفیفیش لێ بۆتەوە ینی بەس قژانی ئەوەندەی قژی تاسیری هەیە خانەقاتی تاسیری نەبوو ینی لێ بۆتەوە کۆتایی پیادەوە ینی بۆیە لەسەر ئاستی ئەوەی کە کەنەدا هەم ناو خاکی خۆیەتی و هەم پێشەنگ ئەمە کەنەدا گەورەترین ئەنجامی کەنەدا لە مۆندیال. بەس بەڕاستی یاریەکەیان جوان جۆناسان دەیڤد ئەخە وایە وەڵامی ترێکی تەواوی تۆمار بەڵێ. ئەو دوو یاریزانەی دۆخی یارێک دۆخی کەشی یارەکەش ڕەنگدانەوەی بەسەر کە بە 90 دەقە دوو گۆڵە لێ بکرێ وڵای گەڕانەوە ئەستەم خۆی بابا ئەوە نێڵە تۆزێ واقعیش بین ئەو دوو تەڕدەش تاسی ئەخە ناڵێ ویستم باسی ئەوە پێش دوو تەڕدەکەش دوو گۆڵ لێکرا سێ گۆڵ لێکرا سو گۆڵ یا سێ گۆڵ لە تەڕ تا تەڕ یەکەم سێ گۆڵ و دوای تەڕی دووەمیش سێ گۆڵی دیکە ئەخە ئەوەیە ینی کاکە تۆ هەر خۆت لە سلۆری لەگەڵ بەڵام ئاخر یەک شت هەیە خۆی کەنەدا فشارێکی گەورەی لەسەر بوو بە تایبەت لە یاریەکەم کە یەکسان بوو بوو بۆیە ئەم یاریە هەرچی بوو بێت چونکە یاری قەتەرە توانین بڵێین یاری ئاسانەکەی تایبەتی تۆ کە دوو وڵاتە میواندارەکەی تر لە یاریەکەدا بردنەوەیان تۆمار کرد فشارێکی زۆری میدیایی و هاندەران و نێو یاریگا و سەحەی خۆی لەسەر بوو پێشەنگ و ئەمەش هەلێکی باش بوو بۆ سەرکەوتن یعنی قەتەر بەرامبەر بە کەنەدا تۆ هەتسەی کەنەداکەی هەندێک یاریزانی پیشەگەری تایە کەنەدا بەڕاستی توانای سەی بەدەنی یاریزانەکانەکەی زۆر زۆر جیاوازی هەیە لەگەڵ یاریزانانی یانی تۆ لە خولەکی 60 یاریزانانی قەتەر ئەوت لێ بوونەتەوە کۆتاییان پێهاتووە چۆن کاتی خۆی مەسعود ئۆزێل لە خولەکی 60 دەستێگر بە ئێرەوی تر پێ یعنی یاریزانی قەتەر کۆی گشتی یاریزانی قەتەر پێشە وڵا لە پێش تەر دەکەشەوە یعنی قەتەر شتێکی باش پێشکەش نەکرد لە یاریگا یعنی هیچی پێشکەش من نەکرد بڕوام وابوو لە یاریەکەما قەتەر بەو دۆخە بڕوا بەڵام کەوتە هیچی نەکرد دەقەی 93 گۆڵێکی. ینی ئەوەی کە بەرامبەر سویسرا پێشکەشی کرد شتێکی زۆر مفاجئ بوو چونکە ئێمە لە ماوەی ڕابردووە سویسرامان بینیوە بەرامبەر فەرەنسا بردنەوەی تۆمار کردووە تیپێکی گەورە بووە تیپێکە بەردەوام وجودی هەبوو لە پاڵاوانتە گەورەکانە ئەوەی قەتەر پێشکەشی کرد من پێم وایە هەر ئەوەنەی لێ چاوەڕوان نەکرێ بۆیە ناکرێت تۆ لەسەر ئاستی هەندێ هەڵبژاردە ئێستا تۆ ناکرێت هیوا هەڵچنی لەسەر ئەوەی کە هەڵبژاردەی عراق بتوانێت لە هەڵبژاردەی فەرەنسا بەرێتەوە پێشەنگ هەندێ هیوا هەڵچین وەهمەوە هەم یعنی وەهمە تۆ چاوەڕێ ئەو بکەی قەتەر شکست بە کەنەدا بێنێ لای من بەو شێوەیە چونکە قەتەر تواناکانی محدودن یاریزانەکانی توانەکانی محدودن یعنی یاریزانی سوپەرستاری نییە یاریزانی کە وتوان هەندێک هەڵبژاردە بۆ بەشداری هاتون قەتەریش لەو هەڵبژاردان بێگومان وایە بێگومان کاکە میرەچینە یارەکانی سبەین و لە مەغریبەوە دەست پێکەین کە پاش 45 خولەکیکە دەست پێ دەکات مەغریب بەرامبەر سکۆتلەندا یاریەکە سکۆتلەندا پێشەنگی کۆمەڵەکەیەتی بە بردنەوەی یاریەکەم لە هایتی کرد بە گۆڵێکی بێوەڵە هەرچەند مەغریب دەتوانین بڵین ئاستێکی بەرزی پێشکەش کرد لە یاریەکەم بەرامبەر بەڕازیل زۆریش بەشێک لە میدیاکانیش پێیان وایە شایستی بردنەوە بوو. دەتوانین بڵێین بۆ ئەم یاریە پێشبینی زیاتری لێ ئەکرێ کاک پێشەنگ مەغریب یەکێکە لە هەر هەڵبژاردە باشەکان یانی توان بڵێم یەکێکە لە هەر هەڵبژاردە باشەکانی ئەفریقا تۆ کەیت سێری هەڵبژاردەی مەغریبەکەی بەرامبەر بەڕازیل چ ئاستێکی پێشکەش کردووە، ناتوانی پێی نەڵێی بەرامبەر سکۆتلەندا یاریەکە ناباتەوە، ناتوانی پێی نەڵێی بەرامبەر سکۆتلەندا ئاستێکی باش پێشکەش ناکات، لەبەر چی؟ لەبەر ئەوەی تۆ کۆمەڵی کۆمەڵگەلێک یاریزانمان هەیە لە مەغریبا کە هەمویانی خاوەنی خێرایین، هەمویان تەکنیکیان بەرزە، هەمویان لە ڕووی تواناییەوە باشن، لە ڕووی توانای جەستەیەوە زۆر زۆر باشن. تۆ کەیت بەرامبەر سکۆتلەندا یاریەکەن بیریشمان نەچێت سکۆتلەندا یەکێکە لە هەڵبژاردە باشەکان یانی زۆریش باشە بەرامبەر هایتی ئاستێکی زۆر باشی پێشکەش کرد باشە سکۆتلەندا حەزی لە یاری خێرایە باشە بەڵام من لەو باوەڕیان نیم سکۆتلەندا بتوانێت هەمان یاری بکە بەرامبەر هایتی کردوێتی بێ بەرامبەر مەغریبیش بکات چونکە یاری کراوە یاری کراوە بەرامبەر کە بەرامبەر مەغریب خۆکوشتنتە باشە بۆ لەبەرەوەی تۆ بۆشایی زۆر ئەی بەدەستەوە لە پشتەوە بۆشایی زۆر بەجیێڵی ئەشرەف حەکیمی و برایم دیاز و ئەم یاریزانانە یعنی بەڕاستی ئەوە نین تۆ بۆشاییان بیت و یاری کراوەیان بەرامبەر بکەی بۆیە من ئەڵێم هەڵبژاردەی مەغریب لە مۆندیالی ڕابردووە بینیمان چ ئاستێکی هەبوو و لە بەرامبەر بەڕازیلیشا بینیمان چ ئاستێکی باشی پێشکەش کرد یعنی مەغریب بەڕاستی شایستی ئەوەیە قۆناغێکی زۆر زۆر باش ببڕێت و هیواشی ئەتوانی لەسەر هەڵبچنی لەوەی لەوەی کە ئەم هەڵبژاردەیە تا قۆناغی شانزە تا قۆناغی هەشتیش بڕۆ یعنی بە ئاسانی باشە بیرمان نەچێت مۆندیال 2022 پێما بێت چوارەم بوو چوارەم بووە ئێ تۆ کە هەڵبژاردەیەک لە مۆندیالی 22 چوارەم بوو بێ حەقی خۆیەتی بۆ مۆندیالش هیوای لەسەر هەڵبچنی بەڕاستی یعنی من ئەتوانم بڵێم بوونی ئەشرەف حەکیمی و ئەو ڕاهێنەری ئێستاش هەمان ڕۆحیەتی ڕاهێنەرەکەی پێشووتر گواستوێتیەوە بۆ ئەم یاریزانانە ئەو ڕۆحێتی لە ئەشرەف حەکیمیشا هەیە وەکو با بڵێین کاپتنێک وەکو قائیدێکی ئەم هەڵبژاردەیە بەڕاستی توانیوەتی سەرجەم یاریزانەکان بەیەکەوە ڕێک زانی پێشەنگ پێشەوەی تۆ پرسیار کرد یعنی من بەلامەوە سەیرە خەڵک پێی وایە ئەوەی کە مەغریب پێشکەشێکە ئاستێکی یعنی بۆ نمونە پێی وایە مەغریب ئەبێتە surprise مەغریب خۆی یەکێکە لە تیپە زۆر باشەکان ئێستا یەکە بەیەکەوە رسەی پێکاتەکەکەین یعنی هەر چوار یاریزانەکەی دواوە بۆ نۆی لێ دەرچێت کە لە هیلالە باقیوان ڕەحمەت لێ بێ ئەو مەزراویە لە مانچستەر یونایتد ریازە لە کریستیال پاڵاس دیو عیسا دیوبە لە فۆڵهامە حەکیمیە لە پاریزان جێرمانە لەیتە سەر بوعدیە کە باشترین ئاستی پێشکەش کرد کە ئێستا نرخی زۆر بەرز بۆ تۆ ڕیال مەدرید ئەوە چاویەتی لە لی لە یاریزانەکانی پێشەوە ئۆناحیە. لە جیرۆنایە دیازە لە ریاڵە بیلال خەنووسە لە شتوتگارتە لە پێشەوە سیباریە لە ئایندۆڤنە یعنی هەموو یاریزانی پیشەگەرن بۆیە ئەوەی کە مەغریب پێشکەشەکە نەخێر چاوەڕوان نەکراوە نیە بەڵکو چاوەڕوان کراوە مەغریب من پێم وایە یەکێکە لەو هەڵبژاردانەی ئەگەر ئەگەر بەخت یاوەری بێت تا قۆناغەکانی کۆتایی ڕوا چونکە بەڕاستی تیپێکی زۆر زۆر بە کۆمەڵە تیپێکە یعنی هەر لە یاریەکەی بەرامبەر بەڕازیلە کە بەڕازیلێک کە هەمیشە پیشێک بۆ لە تیپە گەورەکان کە ناوی بەڕازیلێنی ڕاستەخۆ بیری مۆندیالیەتەوە بەڵام تۆ بەرامبەر بەڕازیلێک بەڕاستی مەغریب شایستی برنەوە سەرکەوتن بوو یعنی ئەوە خۆ هەمووتان یاریەکەتان بینی یعنی مەغریب هەلێکی زۆر زۆر هەلی زۆر زۆری دروست کرد لە یاریەکەیە یعنی تۆ سەیری ڕێژەی پاساتی مەغریبەکەی لەو یاریە زۆر زۆرە سەیری کۆنترۆلی تۆ بەکەی لای بۆ ئەدی و لای بیلال خەنووس و لای جەماعەت بەڕاستی هێڵی ناوەندی مەغریب زۆر لە هێڵی ناوەندی هەڵبژاردەی بەرازیل زۆر باشتر بوو بۆیە ئەوەی کە ئەو بەڵام پێشەنگ ئەمشەو ئەرکێکی قورس چاوەڕێکە بەڕاستی سکۆتلەندا یەکێکە لەو تیپانەی کە مفاجئە من پێم وایە سکۆتلەندا ینی سکۆتلەندا ڕاستە ینی تۆ نەجمە گەورەکەی چێ ڕۆبرسۆنە و کە چەند یاریزانێکی ئادەمس و ئەوانە بەڵام بەڕاستی تیپێکی زۆر زۆر هاڵێ هێرشبەریە و تیپێکە بەردەوام حەزی لە هێرشە یاری خێرا و لە باڵەکانەوە مەترسی زۆر گەورە دروستەکە لە دەرەوەی شەژیاردا مەترسی زۆر زۆر گەورە دروستەکە بۆیە ئەوەی بەرامبەر بە هایتی بینیمان بەڕاستی تیپێکی زۆر زۆر باش بوو یعنی سکۆتلەندا یەکێ بوو لەو تیپانەی کە پێم وا ینی یەکێکە لەو تیپانەی پشت بە تۆپی وەستاویش دەبەستێ. بێگومان وایە ناڵێم بەڵام یەکێکە لەو تیپانەش زۆر حەزی لە یاری خێرایە تۆپی وەستاو بەڵێ تۆپی وەستاو لێدانە کۆڕنەکان لێدانی ڕاستەوخۆ بەڵام لەگەڵ ئەوەش یەکێکە لە تیپە زۆر خێراکان کە ئەیەوێ زۆر بە خێرایی بگاتە سەر گۆڵی تیپی بەرامبەر بۆیە من پێم وایە ئەمشەو ئەرکی مەغریب ئاسان نابێ ئەگەرچی من پێم وایە مەغریب بۆ ئەم یاریەش بەڵێ مڕەشەحترە پاڵێوراوترە بۆ ئەوی سەرکەوتن تۆمار بکات. بەرازیل و هایتی من بڕوام وایە هایتی بە بۆ ئەوە یاریەکە کەمترین گۆڵی لێ بکرێ بەڵام لە بەرامبەرا بەرازیل ئامانجی زیاترە جگە لە بردنەوە تۆمارکردنی گۆڵی زۆر و گەڕاندنەوەی متمانە ئەمە ئەو ڕێچکەیە کە ئەمشەو بەرازیل دەبینرێ لەسەری ئیش کات و ئایا دەتوانێت بیپێکێ تایبەت کە هایتی بەراورد ناکرێ بە بەرازیل لە هیچ ڕوویەکەوە بەرازیل لەوەنیڵە گەورەی مۆندیالە و ئێستا گەورەیەک ڕایەنەرایەتی دەکات و لە یاریەکەمیشا بە جۆرێ لە جۆرەکان ئەوەنی ئەڵێ مارانگەستە چکە هەمووان ڕەنگە چاوەڕوانی بردنەوەی بەرازیلیان کرد بەڵام ئەوە ڕووی نەدا. کاک بەشەم بەرازیل قسەی زۆر زۆر هەڵەگرێ بۆ لەبەرەوەی تۆ هەڵبژاردەیەکی بەهێزی هەڵبژاردەیەکی پێنج مۆندیالەیە هەڵبژاردەیەکی یەکێ لە باشترین ڕاهێنەرەکانی جیهان ڕاهێنەرایەتی ئەم هەڵبژاردەیەکە خاوەنی کۆمەڵی ئەستێری خاوەنی کۆمەڵێک یاریزانی زۆر زۆر باشی لە یاریەکەما بە خراپی دەرکەوتویت باشە یتە یاری دووەم لە یاری دووەما بێ ئەو کێشانە چارەسەکەی کە لە یاریەکەما بۆ دروست بووە خاڵە لاوازەکانە باشکی خۆ ئەگەر پێم وایە ئەنچلۆتیش هەڵ درکی بۆ هەڵەیە کردووە پێکاتەکەی گۆڕێ دەڵێ گۆڕم بەڵام سێریکە گۆرانجان ئێستا کە تۆ بەرامبەر هایتی یاریەکەیت هایتی لە چاو مەغریبا زۆر زۆریان فەرقە باشە ناکرێت تۆ ئەمشەو بەڕازیل هەمیشە بردنەوە خاڵە لاوازەکان ئەشارێتەوە باشە بەڵام شکستێک هەرچی خاڵی لاوازە دەری ئەخات تۆ بێی بەرامبەر هایتی شەش گۆڵ تۆمار بکەی ناتوانین بێینە ئێرە یەکسەر بڵێین بەڕازیل تەواو بە تەواوەتی چاک بوو ئاواش دڵنیا بە خاڵی لاوازی زۆر زۆری هەیە تۆ خاوەنی پێکهاتەیەکیت کە بە شێوازێکی زۆر زۆر باش هێرشبەریت ناکرێت تۆ پشت بە هێرشی هەڵگەڕاوە ببەسیت، ناکرێت تۆ پشت بە یاری ڕاستەوخۆ ببەسیت، بۆچی تۆ پشت بەم دوو پلانە ئەبەسیت؟ لە نەبوونی چیا؟ لە نەبوونی ئەوەی کە تۆ یاری دروستکەرێکی زۆر زۆر باشت نییە، یاریسازێکی زۆر زۆر باشی نییە، یاریزانێکی نییە تۆ تۆپ لای خۆیەوە بیهێڵێتەوە و چاوەڕێی ئەو بکە کە هێرشبەران مەساحەی بۆ دروستکە. تۆ سەیریکە لە یاری ڕابردووە یاری بە کێ شێر کردووە لە ناوەڕاستی یاریگا؟ یاری بە کاسیمیرۆ گیمارش و پاکێتا کردووە. کاسیمیرۆ گیمارش هەردووکیان یاریزانی ژمارە شەشن، گیمارش تۆزێک ئەتوانێت ئەو ئەرکەیە بە یاریزانی ڕۆڵی یاریزانی ژمارە هەشت جێبەجێ بکات. لە بەرامبەرا سێر ئەکەی کێ لە پێشانەوە پاکێتا لە پێشانەوە. بەڕاستی من نازانم پاکێتا هی ئەوە نییە تۆ بانگێشتی هەڵبژاردەکەشی بکەیت. لە یاری پێشووترا زۆر زۆر باسی ئەوەمان کرد. یعنی من باوەڕم وایە بەخوای گەورە پێشەنگ میرە هەندێ یاریزان بەختی هەیە ئەگینا وەڵڵاهی ئەو پاکیتایە حەق نییە بانگێشتی هەڵبژاردەی هایتیش بکرێ یعنی من پێم وایە پێشەنگ کورە غەدرێکی زۆر لە جواو پێدرۆ کراوە کاکە لە چێڵسی کە باشترین یاریزانی چێڵسی بووە کاکە پاکیتا یاری یەکەم هەر هیچی پێشکەش نەکرد هیچی پێشکەش نەکرد یعنی من تێناگەم یعنی وەکو میرە باسی کرد هێڵی ناوەندی بەڕازیل سفرە. هەر سفرە سفری دوای فاریزەیە یاریزانێک نییە بتوانێ تۆپێکی جوان ڤینیسیۆس خۆی هاتەوە ڕافینیا خۆی یەتەوە تێگەیشتی لە من یعنی یاریزانێک نییە بتوانێ ئەو ڕۆڵە بگێڕێ ئێستا بۆ نمونە لە هەڵبژاردەی فەرەنسا. سەیرێکە گۆڕانکاری دیشام گۆڕانکاری کرد لاری لە تایم یەکەمە عوسمان دێمبڵی بۆ نمونە نەیتوانی ئەو ڕۆڵە لە پشت ئۆلیسی هێنا هێنای توای بژایەوە لە تایمی دۆمە ئێستا لە بەڕازیل ئەم ئەم بژاردەی دووەم نییە چی هەیە؟ من بۆ باوەڕ ڕۆڵی یاریسازێکی باش بگێڕێ. باوەڕ هەبێ من ئەڵێم فابینۆ بێنێتە شوێنی پاکێتا با بڵێین لەگەڵ کاسیمیرۆ هەردووکیان بە دوو ژمارە شەشی واقعی یاریکەن گیمارش لە شوێنی پاکێتا بێ زۆر زۆر باشتر ئەو ڕۆڵا گێرە کە پاکێتا گێڕێ بۆچی لەبەری تۆ ئەم یاریزانە کە تۆپەکەی لە قاچایە باوەڕکە نە مراوغەی هەیە نە خێرایی هەیە نە ناردنی پاسێکی جوانیە هیچ یان تۆپەکە تەسلیمەکە یان ئەگەڕێنەوە بۆ بەرگریکارەکان بۆ لەبەروی بە تۆپێکی ڕاستەوخۆ خێراییەکێ لە دوو باڵەکان تۆ سوود لەم دەرفەتە دەبینی لە بەرامبەریشا بیرمانە چێکاک بەشەنگ ڕافینای بەڕازیل لەگەڵ ڕافینای بەرشەلۆنەیە وەکو عەرز و عاسمان جیاوازیان هەیە. ئێ تۆ بۆ ئەم ڕۆڵەی کە لە بەرشەلۆنە ئەیگێڕی بۆ نایگوازیتەوە بۆ بەڕازیل؟ ئایا پلانەکەی ئەو تەوزیفکردنە ڕاهێنەر دروستی ناکات؟ ئەو پلانەیە کە ئەنچیلۆتی ئەیا بە تۆ تۆ ڕۆڵێکی بەرچاو نابینی لە پێکهاتەکەیا یان ئەم یاریزانە خۆی شێوازی یاریکردنی لەگەڵ بەڕازیل ناگونجێت؟ من لەگەڵ ئەوەیانی مەزانی چی وەڵی بەڕازیل هەمووی خراپ بوو وەڵی ڕافینیا بە تەنیا نییە یەک یاری بەڕازیلمان بینیوە یەک یاری تخوا ڕەحمەت لێ بێ یەک یاری بەڕازیلمان بینیوە وەڵی بەڕازیل کەسی باشی تیا نەبوو. باش هیچ کەسێکی باشیان ئێمە قسەمان لەسەر یەکجاری نییە ئێمە قسەمان لەسەر شێوازی یاریکردنی بەڕازیلە یە شێوازی یعنی شێوازی یاریکردنی بەڕازیل ناکرێت تۆ پشت بە هێرشی هەڵگەڕاوە و یاری ڕاستەوخۆ بەستی ئەو ڕۆڵەی کە ڕایەنەر پێی دەدا ناتوانێت ڕەنگی پێ پێشەنگ گیان ئێمە یەک یاری فەرمیمان بینیوە کە ئەنچلۆتی لەگەڵ بەڕازیلا بیکا بەرامبەر بە هەڵبژاردەی مەغریب لەو یاریە هەر یانزە یاریزانەکە خراپ بوون هیچی باش نەبووە تا من بێم ڕەخنە تەنها لە ڕافینا بگرم بزانین لە یاری هایتیە بەڕازیل ئەخر پێوەر نییە بەڕازیل هایتی ئێستا کە من کێسە کە من بەرگری لە بەڕازیلەکەم من پێم وایە بەڕازیل هەر هەر مرەشەحی بردنەوەی نازناو نییە ئەمساڵ من پێم من پێم وانە یعنی من بەو پێکاتێ بە تایبەتی دووەرە سەی هێڵ سەی باڵەکانی بەرگریەکەی دانیلۆ و نازانم سانتۆس و ئەمانە بەڕاستی پێشەنگ من ئەمانە بە یاریزان یعنی تۆ کاتێک لەو شوێنەیە ڕۆبەرتۆ کارلۆس بەرگری لەو درێسا کرد مەبەستم مەبەستم پێکاتی بەڕازیل ئێستا پێکاتێک نییە کە هیوای لەسەر هەڵبسندرێ بە تایبەتی لە دواوە لە پێشەوە یەک دنیا یاریزانی هەیە کاکە ڕافینیایە ڤینیسیۆسە کۆنیایە کە پێم وایە غەدر لە کۆنیا کرا لە یاریەکەما تیاگۆ هیچی پێشکەش نەکرد ئیندریکە کە یاریزانێکی زۆر زۆر باشە لە پێشەوە بەڵام دیتەوە بۆ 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 ناوەند و بەرگری ئەشۆبی لە دڵی بەرگریش خراپ نییە گابرێل ماگالش و مارکیلۆس بەڵام دوو باڵەکە میرە یاریزانی باش نین. ئەزانی من. لە نەبوونیە یعنی من پێم وایە لە نەبوونی یاریزانە دانیلۆی هێناوەتەوە کاک پێشەنگ بۆیە بۆیە یعنی بەڕازیل هەمووی خراپ بوو لە یاریەکەم تەنها ڕافینیا نەبوو. لەسەر بەڕازیل وڵی بەڕازیل ئەگەر قسەی لەسەر کەین هەر بەس یعنی سعاتێک و دو سعات هەڵێک بەڵام من ئەزانی یەک شتەڵم تۆ دیقەتی پاریسان جەرمانی ئەو ساڵە بە کە ئەمپاپی و میسی و نیمار و کێشی تیا بوو یاری دروستکەرێک نەبوو لە پشتیانەوە ئەنجامیان چۆن بوو سەیری بەڕازیلیش کە هەمان یاریزان و ئەستێرە لە پێشەوە لە هێڵی هێرشبردنا هەیە هەتاوەکو یەکێک لەو یاریزانانەی کە لە پێکهاتەکە هەیە ڕۆڵی دروستکردنی هەلی گۆڵی 100% نەگێڕن باوەڕکە بەڕازیل هەموو یاریەک یەک بە هیچ دوو بە یەک سێ بە دووی باتەوە ئەگەر بیباتەوە. باشە چونکە تۆ سێر ئەکەی لە باڵی ڕاست کێ دانیلۆیە دانیلۆ ناتوانێت هاوکارێکی باشی ڕافینا بێت ئێ ڕافینا بە تەنها چی بۆ بکرێت کە وەسەتەکەشی ناوەڕاستکارەکەشی کاسیمیرۆیە وایانە بۆیە ئەمیش لێرەشە ئەتوانین حەقێک بین بە ڕافینا کە یارمەتیدەرێکی باشی نییە لەو باڵی خۆیەوە بۆیە من ئەڵێم یاری بەڕازیل بەرامبەر هایتی ناکرێت لە پێوەر بۆ بەڕازیل ئەگەر حەو گۆڵیش بکا باوەڕکە یەشتا خاڵی لاوازی زۆر زۆرە لەبەر ئەوەی بەڕازیل لە دوای ئەمەوە ئەو کاتە دەرەکەوێت کە بەرامبەر هەڵبژاردەیەکی بەهێز یاری بکە ئەو کاتە ئەتوانین بڵێین ئەکینە هەمیشە ئاگاداریش بە ینی هەڵبژاردی بەرازیل کاتێک کە چاوی لەسەر نەبوو شتی پێشکەش کردو لە مۆندیالی 2002 چاوی لەسەر نەبوو هەڵبژاردی بەرازیل یعنی یەکێ نەبوو لە پاڵێوراوەکان نازناوەکەی بێ وەڵی بۆ تۆی پێ پڕە لە مفاجە بۆ چینە وانە زۆر باش. تورکیا پاراگوای کار دووشان لە یاریەکەمان شکستیان هێناوە گۆران گیان تۆ زۆر مەمنون. وەڵایی پێشەنگ یاریکی زۆر ئاڵۆزە بە تایبەت چکە هەردوو تیپ یاریی قورسیشە بۆ هەردوو یانی یاریی مەسیریە شکست یاریێکیان ڕەنگە یەکسان بێ بە دەرکران. ئەمە گەل یاری سێمە بۆ نەبرنەوە تۆمارکە وەکو باشترین سێم بڕوا. قورسە بێت تۆ ئێستا بۆ پاراگوای ناقص سێ تورکیاش یاریەکەم چەند بە چەند بە ئوسترالیا دۆڕاوە؟ ئەویشە ناقص دووە یانی بۆ منە دۆڕانە تۆ گەر بە جیاوازی گۆڵێکیش بێ بێ بە ناقص چوار و ناقص سێ قەرەبووکردنەوەی لە یاری کۆت لە یاری ئەخیرا. بە تایبەت بۆ تورکیا کە بەرامبەر ئەمریکا یاریەکە ڕەنگە قورس بێ مەگەر ئیلا ئەمریکا پێکهاتەیەکی ئەوە نیڵێ دووەم هەڵبژێرێ لەبەرەوەی پێکاتەکەمی تووشی پێکان و ئێرهاق و هیلاکی نەبێ بۆ قۆناغی ئەم یاریانە بە تایبەتی ئەم یاری هەڵبژاردە ئەوروپیانە بەرامبەر ئەو هەڵبژاردە ئەمریکای لاتیانە و لە دۆخێکی لەو شێوەیە بەڕاستی قورسە. پێکاتی تورکیا وەکو فەردی یاریزان وەکو تاک یاریزان وەکو پیشەگەر یاریزانی پیشەگەری زۆر باشتری تایە ینی سێ چارهاگلۆ و یاڵماز و گولەر و کۆمەڵێک یاریزانی تایە کە ئەکرێ من پێم وایە چانسی هەڵبژاردەی تورکیا بۆ بردنەوە زیاترە بە بەراورد بە هەڵبژاردەی پاراگوای چونکە بەڕاستی تورکیا من پێم وایە یەکێکە لە هەڵبژاردە باشەکان و شکستی یاری یەکەمی ینی بە شتێکی مفاجئەی بینم گۆران جا مفاجئە نەبوو تۆ هەڵبژاردەی ئوسترالیای خستبۆ ناو نیوە یاریگای خۆیەوە یعنی هەناسەی لێ بڕی بوون باشە بە تەواوەتی تۆپیان لای خۆیان ئێشتەوە هەلی گۆڵ ئاراستەکردنی تۆپ هەموو ڕێگەی گۆڵکردنیان تاقی کردەوە بەڵام لەلایەنی بەرگریەوە تۆ کاتێک ئەم فشارە بەرزاقی ئەبێت خۆ ئامادەکەی بۆ هێرشی هەڵگەڕا کاتێک تۆ لە هێرش هەڵگەڕاوەکان خرابوون بە دوو هێرش هەڵگەڕاو دوو گۆڵیان ئەوەیە کاتێک تۆ زۆر دابەزی و زۆر خۆ تووشە لە یاریەکەم لە کۆتا لەمسای زۆر خراپ بوو بەڵانی لە کۆتا لەمسایات نەیەتوانی تۆپەکان بە باشی تەواو کا کۆتایی پێبێنێ یعنی ئەبێ ڕاهێنەر ئیش لەسەرم لایەنە بکە بیرفعل لە دوو هێرشیڵ گەڕاوە بە دوو تۆی بەرز گۆڵە لەسەر تۆمارەکرێ و بەو شێوەیە شکستێن بەڵام من پێم وایە یعنی هەڵبژاردەی تورکیا وەکو وتم پێشەنگ بتوانێت ئەم یاریە بباتەوە بە حوکمی ئەوەی کە یاری یەکەم بینیمان یاری یەکەم یاریی خراوی پێشکەش نەکرد زۆر باش یاریکی زۆر باشی پێشکەش کرد بەڵام یعنی لە دوو هەڵەیە لە دوو تۆپی هەڵگەڕاوەیە لە زۆر دابەزینی یاریزانانی هەڵبژاردی تورکیایە بووە هۆی کە بۆ دوو گۆڵی لەسەر تۆمەکرێ بۆیە من پێم وایە تورکیا تا ئەندازەیەک لە پێشترە بۆ ئەوی سێ خاڵ بەدەست بێنێ. باش. هۆڵەندا سوید کە بڕیارە سبەینێ کاتژمێر هەشتی شەو بەڕێوە بچێت. هۆڵەندا بەرامبەر یابان ئەوە حەقە تۆ لەسەر هۆڵەندا قسە بکەیت، تۆ قسە لەسەرەکەم. هۆڵەنداکەی خۆو. من سەرەڕایەوەی کە سوید لە یارییەکەم بەرامبەر تونس زۆر باش دەرکەوتووە بە تایبەت لە ڕووی هێڵی هێرشبەرییەوە بەڵام بڕوام وایە هۆڵەندا بەرامبەر سوید هەم مێژووەکەی هەم ئەو فشارانی کە لەسەریەتی بە تایبەت دوای بەرامبەر بوونی بەرامبەر یابان دەبێتە پاڵنەرێک بۆ ئەوەی هۆڵندا بتوانێت سەرکەوتن تۆمار بکە و پێشم وایە جیاوازی گەورە نییە تەنها بە جیاوازی گۆڵێ هۆڵندا دەتوانێت بەرێتەوە وڵی پێش تەسەوری من بوو بە وەک هاندەرێک قسە وەک هاندەرێک قسە ناکەم ئەزای سوید ئەرکی بەرامبەر تونس چۆن ئێستا تۆ وتت بەڕازیل شەش گۆڵیش لایەتی بکە ئەمە دەستکەوت و گەڕانەوە نییە بۆ نوقتەی قووە منیش بڕوام وایە تاقیکردنەوەی یەکەمی سوید بەرامبەر تونس تاقیکردنەوەکی ڕاستەقینە نەبووە بەراورد بەوەی کە هۆڵندا بەرامبەر یابان نەخێر تونس یاریکی زۆر خراپی پێشکەش زۆر خراپ ڕاستە تونس بۆ نمونە لە مۆندیای 2020 شکستی بە فەڕەنسایە نا بەڵام فەرەنسا پێویستی بەو یاریە نەبوو تونس خۆ پێکاتەکەی پێکاتێکی باش نییە پێشەنگ ینی ناڵم بەڕاستی من پێم وانە سوید یاری تونس هەڵسەنگێنەر بێ بۆی بەڵام بەڵام یاری یابان بەرامبەر هۆڵندا هەڵسەنگێنەرە بۆ ئاسیا بۆ ئاستی هۆڵندا هەرچەندە هۆڵندا لەو یارە تۆزە ترسنۆکانە بەڵێ بێگومان گرفتی هۆڵندا ئەوەیە کە دەچێتە پێشەوە تۆزە تەراجوعکە لەوەی کە ئەنجامی دا کاک بەشەر تخوا من وەک هەندێک هۆڵندا پرسیارە لە تۆ بکەم تۆ زای هۆڵندا چۆن یاریەکە هۆڵەندا بە تیکی تاکا و ئەتوانین بڵێین 4-3-3. نا نا با بڵێین نەک داڕشتەی پێکهاتە بە چ ستایلێک بە چ شێوازێکی یاریکردن یاری هۆڵەندا بە کوڕە شامیلە ناسراوە. ئەی جێبەجێگا؟ ئەتوانی کومان بڵێین هەندێ جار لەو قاعدەیە لادا. نا بە کوڕە شامیلە تۆپی بەرزی تیا نییە ئۆڤەرکرۆسی تیا نییە. هەندێ جار لەو قاعدەیە لادا ئەویش ناچارە ئەزانی چی تەکتیک لە بە گۆڵێکیان بە تۆی بەرز کراوە لە تۆپی گۆڕانی بەسەر هاتووە ئەگەر تۆ بیرت بێتەوە لە مۆندیالی پێشووە لە سی خولەکی کۆتای یا 20 خولەکی کۆتای هۆڵەندا یاریەکەی گۆڕی لە کوڕە شاملەوە بۆ تەکتیکێکی جیاواز توانی دوو گۆڵ لە ئەرجنتین تۆمار ئێف هۆڵندا دوو ڕێگەی هەیە بۆ گۆڵ تۆمارکردن لەمە زیاتری نییە کوڕە شامی لە تۆپ لای خۆیڵێتەوە پاسار پاسار پاسی بینەکەی بۆ نادرێ بۆی نادرێ ئەگەر هەڵبژاردەیەک بەرگرێکی زۆر چڕ بکەن مەجبورە پەنا بەرە بەو خوایە بەرامبەر یابان ئەوە ناکرێ یعنی چی هەیە بە چی ناکرێ؟ کورە شاملە ناکرێت بەرامبەر یابان چی هەیە چی هەیە لە گواردیۆلا زیاتر حەزی بە پاسات و حەزی بە تیکی تاکا بێت کەس کەس هەیە وایە. بەرامبەر بە ئەتلاتیکۆ مەدرید چەندێک یەک جەمی ڕێک کەی 2019 و 20 بچێنێ بوو هینی کرد بەرگری کرد وایە وازی لەو شێوازەی خۆی هێنا هەندێک جار تۆ ئەبێ بەڕاستی مامەڵە لەگەڵ ئەو 90 خولەکەیا بکەی ئاخر نەکەی بڕیارەدات جاگۆران جا هەموو جارێ وایە هەموو جارێ کوڕە شامی لە سەری نەگرت تۆپی بەرز تەواوە ئەی پلانی سێم چییە؟ یاریزانەکە بینەوە لە هۆڵدا تۆپ ئاراستەی گۆڵ بکە چی ئەو پێم بڵێ کەم ئەی تۆ بۆ ئەمە ناگەیتە حلولێکی سێم ئەمە ئەمە بۆ منە ناگەڕێیتەوە کە شنایدەر و ئەو مەجموعە یاریزانە هەبوون ئەوەمانە بینی وەک کاگۆران ئاماژەی پێ بۆ ناگەڕێیتەوە دوا یاری ڕاستەوخۆ بکەی ئەی خۆ هێرشبەران تا ڕادەیەک تا ڕادەیەک خێرا. ئەتوانی بڵێی ڕەبتی بە بیرۆکەی ڕاهێنەرەوە هەیە بۆ بۆ یەکلاکردنەوەی یاریەکە. کورە چەند ساڵە هۆڵەندا چی کردووە بەس؟ وەڵای کاکە خۆی هەمیشە حەزی لە دووەمیە زۆر یەک شتان پێ بڵێم وەڵی لە مۆندیالی 2020 هۆڵەندا تیپێکی باش بوو. 2010 تۆ ئینفرادەکانی ڕۆبن نەبووە مۆندیالی بردبوو. مۆندیالی 2020 با نەگەڕێینەوە با نەگەڕێینەوە هەندێک ڕووداو ڕوویا بەرامبەر بە ئەرژەنتین یعنی ئێستا بینەر دێمان توڕایە با باسی ئەوە نەکەین بەڵام پێشەنگ هۆڵەندا تۆ بێیتە سەر پێکهاتەکەی بەڕاستی پێکهاتەیەکی زۆر زۆر باشی هەیە یعنی پێکهاتەکەی پڕە لە ئەستێرە پڕە لە یاریزانی خوا گاکپۆ کوێی باشە ئاخر بۆ؟ وەڵای گاکپۆ بۆ محەممەدیش زۆر کێشەی لەگەڵ بەڕاستی گاکپۆ کوێی باشە گاکپۆ بۆ لە بۆ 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 سەرەتای دەرکەوتنی لەگەڵ لیڤەرپوڵ یاریزانێکی باش بوو. ئەنا بەخوا ئێستا- ڕۆڵی ڕاهێنەرە بەخوا هەمووی ڕۆڵی ڕاهێنەرە زانی چی میرە ئاخر گاکپۆ بۆ ئەم خوا ساڵیش من لەگەڵ هەمیشە یەک لیڤەرپوڵ دوو ئەوە نەبوو. هەمیشە من یەک دوو یاریزان بە نمونە ئەهێنمەوە ئەم ساڵ لیڤەرپوڵ هەر خۆی باش نەبوو. نا، نا، باشە. من ڕۆڵی هەمیشە یاریزان من باشە. هەمیشە یەک دوو یاریزان بە نمونە ئەهێنمەوە لە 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 تۆپی پێیەکە ڕاهێنەر زۆر ڕۆڵی هەبووە لەوەی کە گەورەیان بکا، یاریزانێکی وەکو گۆندۆگان لە بڕوسیا دۆرتمۆند ڕوعبێکی ئەوەی مانچستەر سیتی پێشکەش نەئەکرد، یانی لەگەڵ لەگەڵ گواردیۆلا چۆن درەوشایەوە و چەندین چامپیۆنزی چامپیۆنزلیگی بەدەستهێنا و چەند خولی ئینگلیزی بەدەستهێنا ئەوانە، بۆیە ڕاهێنەر زۆر ڕۆڵی هەیە لەوەی کە یاریزان چی لێ بکا و چی لێ نەکا و چۆن تەوزیفی بکا. تێگەیشتی لە من یعنی ئارنە سلوت نەیزانیوە چۆن بەڕاستی هەر نەیزانی لیڤەرپوڵ هین بکە نەک ئەوەی کە تەنها گاک بۆیە ئەڵمانیا بۆیە هێشتا کاتمان ئەنجامەکەم پێ بڵێن لەسەر سویدێوەش بۆچوونێکتان وەڵا من پێم وایە من پێم من پێم وایە هۆڵندای باتەوە من پێم وایە هۆڵندا لە پێشترە بۆ بردنەوە بەڕاستی کومانیش من بە ڕاهێنەرێکی باشێ بینم ڕاهێنەرێکە کە بیرۆکەی پێ بەخوا میرە یعنی و حلولی پێ کاکە تۆ کاکە یابان بەکەم مەزان بە قورعان یابان باشترین ویستم باسی ئەوە بکەم هەنێ جار هەڵبژاری هۆڵنداش نازانێت چۆن مامەڵە بکە تۆ کە پەنا ئەبیتە بەر تۆپی بەرز و لێدانی سەر ئێ تۆ کە گۆڵی بەرامبەر بوونە بە لێدانی سەر لێکراوە بەرامبەر کێش بەرامبەر یابان ئەمە نەزانینی مامەڵەکردن خراپە تۆ خاوەنی ئەو نازانی لە کۆتا خولەکانە چۆن مامەڵە لەگەڵ بەڵام مامەڵەیەکی دروستە تۆ بەرامبەر تیپێکی تقریبا باڵا مامناوەند وەکو کۆری بۆکو یابان یعنی پۆنمە پشت بە هەندێک تۆپی وەستاو بەستی بۆ تۆمارکردنی گۆڵ پشت بە تو تۆی بەرز بەستی میرە ئەمە هەمووی حلولە تۆ لە یاریەکە بەکاربینی کە تۆ زانیت بۆ نمونە حلولی یەکەم کورە شامی دەکات کە تیکی تاکات پاساتی زۆر بەم شێوەیە سەرناگرێت توانی پەنا بۆ باش هۆڵندا و فەڕەنسا بەرامبەر یەکن حلولی پاساتی نێوەندی و کوڕە شامیلە نەماوە بە تۆپی بەرز بەرامبەر فەرەنسا توانی چارەسەر بێ قورس ئەی حلولی سێم کوە کەواتە نیەتی ئەخر ئەوە نیەتی واقعێکە ئەبێ بیڵێی. ئەگەر ئەگەر لەو واقعەیە نەبینرا کومان هەستێ بە گۆڕانکاریی دیکە واتە بژاردەی سێم کە تۆ باسیەکەی دیار نەبوو و کاتێ ماتواین بێین بڵێین هۆڵەندا من پێ دەڵێم حلولی دیار پێ نییە. نییە من پێ دەڵێم دیار یا نییە. ڕێگە چارەی پێ نییە دیار نییە من پێ دەڵێم دیار نییە یەکەم و دووەم هەرەوە ئەخر سێیەمی یەکەم نییە. بین یاخوا یەکەم بیت و بێمە ئێرە بڵێم کاکی گیان. بەس پێت ئاگا- نەوەتین تۆ هۆڵەندا هۆڵەندای باتەوە. ئاگا لێ بە سویدەکەشمان کێرێشی تایە یاریزانە قەننازەکەی ئارسیناڵ خوا لێتان نەسێنێ. ئەلکساندەر ئیسحاقی یعنی خاوەنی دوو بەڕاستی خاوەنی دوو ڕاست. هێرشبەری چاکە پێشەنگ با ئاگادار بی دروستە ئەڵمانیا کۆدیڤار یاری کۆتایی سبەی شەوە بێ کە هەردوو تیپ براون لە کۆمەڵەکە و بردنەوەی هەرێکیشیان یەکسانە بە سەرکەوتنی ڕاستەوخۆ بۆ قۆناغی 32 ئەڵمانیا دەتوانین بڵین مۆندیال شۆی کرد لە یاری یەکەمیە وەڵی ئەنجامێکیشی دووبارە کردەوە وەڵا کۆتیڤواری بەرامبەر تیپێک بردنەوەی بەدەستێنا هەندلای هەندێک ڕۆژنامەنووس و شرۆڤەکارەوانە کۆت یعنی ئیکوادۆر ئیکوادۆر ئەسپی ڕەشە پێشن یعنی کەواتە کۆتیڤوار یاریی باشی پێشکەش کردووە. بردنەوەکەی وەک یاری- متەوازعانە بوو یعنی نەک بردنەوەیەکی یاری- گەورە. ئەخە نا تۆ سەیری کە لە چی بردووە تۆ لە- لە لە ئیکوادۆری بردووەتەوە نا، وەک یاری باش نەبوو بەڵام تۆ دیالوێتە ناو تۆپێکی ئاواکاتە گۆڵەوە ئیتر خۆ یاری شەر ئەوە نییە تۆ لە لە یاری کاکە، زانی چی وەڵی یاری یاری ئەو دوو هەلەیە ئەو دوو هەلەیە کە. بەڕاستی ئوسترالیا بەرامبەر تووشیا پێشکەشیەکە ئەو دوو گۆڵ تۆمارەکە ئەو دوو هەلێکە دوو دوو هەلی جوانم بۆ بکەرە گۆڵەوەی تر وەرەوە دوو ئەو بەرگری بکەن. ناخۆ ئێستا توانین بڵێین لە سەردەمێکی تۆپی پێین تیپی براوە ئەوەیە کە کەمترین دەرفەت لەدەست دەدا. بێگومان کەمترین هەڵەشەکە بەڵێ کەمترین هەڵەش دەکا. گۆڕان لەسەر ئەڵمانیا. بۆ خۆیان پێشەنگ ئەڵمانیا یاریەکەی بەرامبەر کۆراساو بوو وانە یانی هیچ پێوەر نییە بۆ ئاستی ئەڵمانیا من تەمان لەگەڵ ڕێز و ئاڵە حرمەتم بۆ هاندرانی هەڵبژاردی ئەڵمانیا هیچ سیقەیەکم بە هەڵبژاردی ئەڵمانیا لە مۆندیالایان نییە بۆ گەشببینی لە هەڵبژاردی ئەڵمانیا نابینم یعنی ڕۆحیەتێکی زۆر گەورە لە هەڵچۆن دەگە ڕۆحیەت لە هەڵبژاردی ئێستا پێکاتی هەڵبژاردی پرتوگال یەکێکە لە پێکاتە زۆر باشەکان بەڵام هەستەکەم زۆر بێ ڕوحیەتە ڕوحێتێکی گەورە ڕۆحی نەبێ لەو بینە ڕوحێتێکی گەورە نابینم لە تیپی هەڵبژاردەی ئەڵمانیا ئەگەرچی ئەڵمانیاش بەردەوام لەگەڵ گەورەکانە ناوی هەبوو و بەردەوام یەکێک لە تیپە باشەکانی پاڵێوراوەکان بۆ بەڵام دوجار پێکاتەکەشی پێکاتێکی زۆر زۆر باشە بەڵام وەکوتم با یاری دووەم ببینین بەرامبەر بە کۆتیڤوار کە پێم وایە یەکێکە لە یاری قورسەکان بۆ هەڵبژاردەی ئەڵمانیا ئەو کاتە قەراری لەسەر دەین چونکە بەڕاستی یاری یەکەم ڕاستە حەو گۆڵی تۆمار کرد بەرامبەر بە کۆراساو و بەڵام کۆراساو پێشەنگ معنی من ئەمە ماڵێ ئەوزان یەک جای تر ناویم بیستوار ناوی نەبیستۆ کۆراساو کە هەر نەمزانیوە کۆراساو هەڵبژاردەیە بەڕاستی ینی بۆیە چونکە ئەڵمانیا ڕاستە لەو یاریەیە ئەوکوتم تیپێکی باش بوو زۆرترین هەلی دروست کرد کایڤێرتز یاریکی باشی پێشکەش کرد تەواوی کیمیت زۆر زۆر باش بوو بەڵام لەگەڵ ئەوەشا مۆسیالا یاریکی ناوی پێشکەش کرد بەڵام بەرامبەر چێ یعنی تۆ ناکرێ ئاستی ئەڵمانیا بەرامبەر بە کۆراسا و هەڵسەنگێنی ئاستی ئەڵمانیا ئەبێ بۆ نمونە ئێستا وتم هۆڵندا بەرامبەر یابان هەڵسەنگێنم و تا ئەندازەیەک ئەڵمانیا بەرامبەر کۆتیڤوار هەڵەسەنگێنی بەڵام تۆ ناتوانانی کۆتیڤا یاری دووەم ببینین بەرامبەر بە ئەڵمە کۆتیڤوار بزانین ئەو کاتە ئەتوانی- بەڵێ بەڵێ ئەتوانی بۆ نەو کاتە بڵێین ئەڵمانیا یەکێکە لە ئەو ڕۆحیەتی تایە کە بتوانێت ببێتە پاڵەوان لەگەڵ ناگلیسمان یانە. کاکە گۆران ئەسەغم تاو هەمووی باس هاندەرانی کرد. هەڵ- ئەڵمانیاشی بێئومێد کرد بە جۆرێک لە نەوەڵا جۆرەکان. بێ ئومێد نا. ئومێدی نییە ئەو واقعیەتەکە باسەکە تۆ یەکەم یاری بەرامبەر کۆراساوە ئەم یارە بەرامبەر اه، با بڵێین اه، کۆتیڤوار کۆتیڤوار ساحل عاج بەڵێ. بەرامبەر کۆتیڤوارە باشە ئەمە یاری ڕاستەقینەی 100% نییە بۆ ئەڵمانیا بەڵام ئەکرێ بڵێن نیوبەنی یاری ڕاستەقینەیە باشە بۆچی؟ ئێستا ئێستا لە- بۆچی؟ لە باسی مەغریبە گۆران خستیە سەر پێکهاتەکە و یەکەیەکە شەرحی یاریزانەکانی بۆ کردین بەڵێ ئێمە گەر بینە سەر ئەڵمانیا شەر ئەم قوتە نابینین بڵین فلان و لە هێڵی بەرگریان بڵین هاڤێرز ساڵەکەی مامە گۆران خوایە بۆ خوایە پێشەنگ هێڵی بەرگری ئەڵمانیا جۆناسان تا زۆرەکەوێتە هەڵەوە زۆر جار یانەکەوێتە هەڵەوە قورسە زۆر قورسە ینی ئەوەی کە تۆزێ هاڵێ جێی دڵخۆشیە کیمیچیش لایەنی بەرگریەکەی هەستەکەم خراپ بوو ئەو یاریزانە زۆر حەزی بەو مەرکەزە یاریکردنە نییە کیمی چەند جار ئەو گلەیی لە ڕایەنەر کردووە یعنی شلوتەربێک یەکێکە لە یاریزانە باشان کە ڕیاڵ مەدرید هەوڵی بۆیە و براونیش خراپ نییە ئەگینا من پێم وایە جۆناسان تاوەکی من زۆر جار بۆشایی گەورە دروستەکەن کە ئەبێتەوەی کە بۆ نمونە زەبر لە هەڵبژاردەی ئەڵمانیا بە نازانم لەگەڵ مای میرەیانە من هەڵبژاردەی ئەڵمانیا لە ڕووی بەرگریەوە یەک دوو یاریزانە دەچێت بە هەڵبژاردەیەکی زۆر باشی نابینم. گۆران جا من ئەزانی ئەڵێم چی ئەڵێم ئەم یاری ئەڵمانیاش 150 تاخیرنی ڕاستەقینەیە بۆ ئەڵمانیا بۆچی لەبەرئەوەی تۆ کۆدیڤوار دڵنیا بە یاری کراوە ناکە باشە نەخێر تۆ ئەگەڕیتەوە دوا و لە ڕووی توانای جەستەیشەوە کۆدیڤوار زۆر زۆر هەڵبژاردەیەکی باشن باشە ئەفریقیەکان ئاها زۆر باشن تۆ سێریکە وێرتز هەیە لەگەڵ هاڤێرس ئەم دوو یاریزانە لە ڕووی توانای جەستەییەوە وەڵاهی سفرن. لەناو ئەم بەرگریکارانەی کۆدیڤوارە تۆ ون نابیت؟ ئەی ئەگەر ون بووی چی ئەکەی؟ ها؟ ئەمانە پێمان ئەڵێ کە ناگلیزمان چ حلولیکی پێ بەرامبەر ئەو هەڵبژاردانەی کە بە بەرگریەکی توند یاریەکەن لەبەرەی دڵنیا بە لەوەی ئەڵمانیا بەرامبەر هەڵ هەڵبژاردەیەک یاری بکە دایمە فشاری بەردەوام ئەخات سەری نایەتەوە دوا چونکە بەرگری ئەڵمانەکان بەرگریکردن نازانن باشە بەردەوام فشار ئەکەن تۆ ئادی وەرە چارەسەرەکانە چییە ینی ئەبێت زۆر جوانە ینی میرە ڕێک ئەبێتە هۆی ئەوەی کە ئەڵمانیامان بۆ دەرکەوێ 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 بزانین ئایا لە کاتی هێرشاڵگەڕاوەکانی تیپێکی خێرای وەکو کۆتیڤوارە وەزعی بەرگریەکەی لە چیایە زۆر دابەز من وڵای یەک شتەڵم بە قورعان نازم سانێ لەو هەڵبژاردەیە جێ بێتەوە ڕەنگە ئەوە نیڵێ بژاردەی دیکە نەبێ بۆ ئەڵمانیا کە دوجار وەکو تیشمان ڕاهێنەر بڕیاردەرە بۆی کە ئاچکە بەرپرسی یەکەم و ئەخیر هەر دیسان ڕاهێنەرە. باوەڕکە بەرامبەر کوراساو زیاد لە چوار تۆپ زیاد لە پێنج تۆپ هەل دروست کراوە بۆ سانیە خۆی بووەتەوە هۆی سفرکردنی ئەم هێرشانە. زۆر ئاسی دابەزیوە زۆر زۆر تۆ پێم وابێت لە خولی تورکی وەزە مێدەگە بەزای زۆر دابەزیوە ئاسی زۆر دابەزیوە ئەین تۆ ئەم ئەم ستایلی یاریکردن ئەگەر سانی خلو باڵا بژاردەی تری نییە میر. بەڵێ ناخر خۆ تۆ بۆ نمونە موسیالا ناتوانێت لە یاریگە خۆ لە بەگەڵ بایر نبینیمان بەڵێ باشە کای هاڤێرز ناتوانێت وەک هێرشبەری وهمی یاریکە و لە پێشەوە ئونداف بەرا لە ئیتر ئەوە ئەوە پلانی ڕایەنەرە. ئاخر پلانەکان جۆراوجۆرن یانی توانێت پلانی باشتر دانێ لە نەبوونی سانێشە بەڵام من ئەواڵم سانێ ئەو هەلانەی کە لە دەستی ئەو سفری ئەکردەوە لە مەساڵحی هەڵبژاردەکەی خۆی بەرامبەر هەڵبژاردەکی بێز دڵنیا بە تووشی کێشەی گەورە ئەبیت. کاکە گۆران خالید قسەی ئەم کاکە گۆران و کاکە میریش لەسەرەوە نییە کە ئەڵمانیا تیپێکی زەعیف بێ. نەخێر. یا بەراوردێکین بە کۆدیڤوار. قسەکە لەسەرەوەیە برایان هاوڕان لەسەرەوەی کە تاقیکردنەوەی یەکەمی ئەڵمانیا تاقیکردنەوەیکی ڕاستەقینە نەبوو بۆ هەڵبژاردەی. پێشەنگ نا نا کاک گۆران قا ئەگەر گوێت لێ مەکە گۆران ئێمە حەدمان نییە نا وەکو وتم لە سەرەتای قسەکانما وتم ئەڵمانیا بەردەوام یەکێکە لە پاڵێوراوەکان بەڵام لە یاری یەکەما بەرامبەر بە کۆراسا و من ناتوانم ئاستی کاکە تۆ خۆ وڵی زۆر سەیری یعنی هەندێک هاندەر هەیە بێ خۆی ئەم ئەمە لە بزانێ کاکە تۆ واقعیت قبوڵکە کاکە تۆ کۆراسا و لە ئاستی هەڵبژاردەی ئەڵمانیایە تا من بێم بیکەم بە پێوەر بڵێم کاکە وەڵایی ئەڵمانیا ئاستێکی زۆر بەرزی پێشکەش کرد کاکە گیان من یەکسەر پێم وتی وتم بەڵێ کۆتیڤار پێوەرێکە تا ئەندازەیەک بۆ ئەوی ئاستی ئەڵمانیا هەڵسەنگێنم دوای قسەی لەسەر کەم بەو شێوەیە قسەکەمان کردووە نەگەوەی کە بۆ تۆ هێزەی بەرامبەر کۆراساوە بەرامبەر کۆتیڤار دەرکەوێت دەتوانین بڵێین ئەڵمانیا لەسەر ڕێچکە دروستەکەی. ئەگەر بەڵێ ئەگەر بۆ ئاستەوە دەرکەوێ بۆ ئاست ئاستی باش و بەرامبەر بە گشتی ئاستی باش بوو بەڵام وەکو وتم کۆراساو هیچ پێوەرێک نییە بۆی کە تۆ ئاستی بۆ هەڵسەنگێنی. دروست. کاک بەشە ئێمە کە لێرە شیکردنەوەکەین بەڕاستی بۆ منە ئەو لەسەر ئەڵمانیا قسە من لەسەر هۆڵندا ئێستا بۆ منە من واقعیەتی هۆڵندام پێوتی لەوانەیە تۆ بۆ منە پێو هەزم نەکرێ بۆ نمونە دروست. ئەگەر وەک هاندەرێ قسە بکەی دروست. بەڵام ئەبێت تۆش تەسلیم بە واقع بی کە هەڵبژاردەکە و بەم شێوەیە تەواو. ئیتر تۆش ئەبێ وا بیر بکەیتەوە. ڕاستە نا من خۆم خۆم ئەڵێم هەندێ جار هۆڵندا پێویستی بە بوێریکی زیاترە تاوەکو بەخوا بە هۆڵندا پێویستی بە بوێریکی زیاترە و بە چانسی چانس قەت یاوەری نەبووە وەڵبژاردەی ئەوەیە هۆڵندا بە تەنیاش ڕاکە هەر دووەمە بێ ئەوەیە بەداخەوە کابرای لێ خۆشەویستان سپاس بۆ ئێوە کاکە میر، کاکە گۆران. خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەر بوون بەخواتان ئەسپێرم.